هەرچەندا هەڵبژاردەی بەرازیل لە ئێستەوە بە پێشەنگی کۆمەڵەکەی گەشتۆتە قۆناغی داهاتوو، بەڵام سوورە لەسەر ئەوەی لە یاری سێمیشی بەرامبەر بە هەڵبژاردەی کامیرۆن ئاستێکی بەرز پێشکەشکات بۆ ئەوەی لە ئێستەوە بە سێ سەرکەوتن و بە ئازبەرزی ورەیەکی بەرزەوە بگاتە قۆناغی داهاتوو. ئەوەی ئەمێنێتەوە شێبڕکێکردنە لەسەر بلیتی دووەمی ئەم کۆمەڵەیە و چانسیش لە نێوان هەڵبژاردەی کامیرۆن و سویسرادا زیاترە. داران حاجی حەمید، کورسەد نیوز، قطار.